هاوڕێیان بە چاتینەوە بیکاشۆ 2010 بیلات تەکسی برام سیارەکە پێشتر لەسەر ساغەی دەپارچە بۆ ئێستاش ئەو چامڵغی پشتەوە دەرکەی لێدرایە لە ئەوروپا ڕا تەلەفۆنمان لۆ دەکەن لە دەڵەوەی وڵات لە دوبەی تەلەفۆنمان لۆ دەکەن دەرێن ئەو سیارانەوە دێتەوە جادەی دەڵم بەڵێن دێتەوە جادەی. ئەم تاکسیە زۆر خاوێنە و تەنها چامڵغی پشتەوەی لێدراوی هەیە و هەروەها دە پارچەشە لەسەر ساغەی. ئەمە قسەی خاوەنی ئەم گەراجەیە کە بازاڕکردن بۆ ئۆتۆمبیلەکانی دەکات لە سۆشیال میدیا و ئۆتۆمبیلی لێدراو یعنی ئەوەندە بە جوانی باسیان دەکاتن و فرۆشێکی باشی هەیە ئۆتۆمبیلە لێدراوەکان. با پرسیار لە خۆی بکەم کاک ئەحمد کە لە ڤیددیوەکان باسی ئۆتۆمبیلەکان دەکەی ینی وەک بڵێ بینەرەکە هەر ئاز دەکات لە دیار دابنیشێ و وا دەزان کە ئۆتۆمبیلەکە بە تەواتی ساغە چۆن ئەمە بە خێراتری قەناتەکەتان دەکەم پێشوەختی ئێستا لۆ نمونە و سیارە چامڵغی پشتەوە دەرکەی لێدرایە پێویست ناکەم برێم ئەو سەفای بەکاملی لێدرایە چامڵغی پشتەوە دەرکە تەبعەن قسەکەشم هەر چامڵغی پشتەوە دەرکەی لێدرایە ئەوەیە. باشە ئەو ئۆتۆمبیلانە یانی چێ ئەو ئۆتۆمبیلانە دەکڕێتن؟ ئەو ئۆتۆمبیلانە ئەمە لە سلێمانی دەکڕین، لە دهۆکێ دەکڕین، لە بەغدایە دەکڕین، لە بەسڕایە دەکڕین و هەروەها مشتەریشمان هەیە لەوێن دەڕادێن دەکڕنەوە. باشە چاکردنەوەی ئۆتۆمبیلانە پارەیەکی زۆری ناوێتن؟ تا عادەکی دەیوێتن و نایوێتن سارێ زۆر عەدم بووە دەیوێتن زۆری دەوێ سارەش هەیە زۆر عەدم نەبووە زۆری ناوێ. کە چاک دەکرێتەوە یانی دووبارە دەتوانی پێ بچیتەوە سەر جادەکان یانی ئەو کێشەی نییە؟ تەبعەن سارەیە کەم لێدرایە زۆر بە جوانی دەستۆ جادەی بێ مشکلەیە بە سارەیە زۆر لێدرایە ناستۆ جادەی سکراب دەکری. سکراب دەکری. بەڵێ. باشە ئەی لە ڕووی هاتوچۆ و ئەوانە چونکە گەر ئۆتۆمبیلێک وەربگەڕێ یانی یاخود بڕاوە بێ تۆزەک کێشەی بۆ دروست دەبێتن ئەم ئەمانە هەیە؟ بەڵێ ئەو چتان هەیە یانی ئێستا لۆ نمونە سارەک پشتی لێ دەدرێ پشتەکەی دەبڕیەوە پشتە شکە تێ دێخی دەی بچی وەرەقەی ئاسایشی بینی وەرەقەی مروری بینی. فرۆشت زیادی نەکردووە لە ڕێگەی ئەم ڤیدیۆیانەی کە دەیکەی زۆر بە جوان باس یانی زۆر بە جوانی باسی ئۆتۆمبیلەکە دەکەی. تەبعەن تەبعەن زۆر لە ئەوروپا ڕا تەلەفۆنمان لۆ دەکەن لە دەڵەوەی ورات لە دوبەی تەلەفۆنمان لۆ دەکەن دەرێن ئەو سارانەوە دێتەوە جادەی دەڵم بەڵێن دێتەوە جادەی. ئۆتۆمبیلێکم دیت مۆدل ینی بابرێن ئۆتۆمبیلش مۆدل بەرز بوو تەنها چامڵغی پشتەوەی لێدانی هەبوو ئەو ئۆتۆمبیلانە نرخیان زۆر نایەتە خوارەوە طبعا ئەو ئۆتۆمبیلانە نرخیان زۆر دێتە خوارێ فەقیریش ئیستفادە لەو سیارەی دەکە لۆ نمونە و سیار لەوانەیە بای حەفت دەفتەری بیتن ئێستا لۆ نمونە ئەو دەعمەی دەکا دەفتەری نییە کە تا دوو دەفتەر دێتە خوارێ. لە ڕووی سەلامەتیشەوە کێشەی نییە بۆ لێخوڕی؟ نا نا ستەم دەکرێتەوە ئەخرو بە ئەڕباک و چشتی هەموو دێتەوە سە بیلادی ئەزەستەوە زادەی. باشە ئۆتۆمبیلێک کە فرۆشتبتان ینی با بڵێن لاشەکەی بە کەڵکی ئەو نەمابێت چاک بکرێتەوە کە لە خەیاڵت مابێ هیچی وا هەبووە؟ وەڵی هەبووە ئێستا لۆ نمونە سارەکمان هەیە لێکوانە سوتاوە لەوانەیە و سارەش لۆ سەر ببڕین لە ئەمریکا لۆی بینن بینەوە جادەی. ئایانێ ژمارەی ئەو ئۆتۆمبیلە لە ئۆتۆمبیلەکەی کە لە ئەمریکا دێنن ڕقم شانسیەکەی لە دایرەی مروری چا دەکەین دەینەوە سە سارە. ینی ئەو ئۆتۆمبیلانە ژمارەکانیشان هەر بە کەڵک دی هەر ئەوە نییە بڵێ ئەگەر چا نەکرێتەوە ئیدی هیچی بە کەڵک نییە. نانە تەبان بە کەلک دێتن پارچەکەی بە کەلک دێتن لۆ نمونە سارەیە بەس ناوی دەستێتن هەیە بەس پشتی دەستێ هەیە بەس پێشی دەستێ پارچەکانی کە بە کەلک دێن. باشە ئیلا ئەگەر دەحمی قوڕس بکە ئێوە دەیکڕنەوە یاخود دەحمە سوکەکانیشتان هەیە؟ نا نا هەموو دەحمەکی دەکڕینەوە ئەمە دەحمی سوک دەحمی قوڕس. زۆر سپاس. زۆر سپاس.